بەڵێ ئازیزان لە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین باس لە بابەتێکی گرنگ دەکەین یەکێک لەو بابەتانە یاخود لەو چینە لەو چین و توێژانەی کە لە کۆمەڵگادا بوونیان هەیە خاوەن پێداویستی تایبەتن و لە نێویشیاندا خاوەن پێداویستی تایبەتەکانی ئۆتیزمن کە ئەمان پێویستیان بە ڕاهێنان هەیە و پێویستیان بە گرنگی پێدان هەیە و پێویستیان بەوەیە کە بە جیاواز تەعامولیان لەگەڵا بکرێت بۆ ئەوەی بەرەو باشتر بچن و یەکێک لەو بەرنامانەی کە کەناڵی ئاسمانی پەیام هەیەتی ئەویش پەروەردەی تایبەتە کە گرنگیەکی پێداوە و لەنێویاندا گرنگی زیاتر بە خاوەن پێداویستیانی تایبەت و تایبەتتر ئۆتیزم دەدات کە بەرنامەیەکە تایبەتە بەو چین و توێژە و زۆر بابەت و زۆر لایەنی تایبەت بەو چین و توێژە دەخاتە ڕوو کە گرنگیەکی تایبەتی هەیە بۆ ئەو خێزانانەی کە یەکێک لە ئەندامەکانیان خاوەن پێداویستی تایبەتە و ئۆتیزمی هەیە و ئەمە وا ئەکات هۆشیاری زیاتر بڵاو بکاتەوە و هەروەها وا ئەکات کە گرنگی زیاتر بەو چین و توێژە بدرێت و و بیناسێنێت بە زۆر کەسانێک کە لە خێزانەکانیاندا ئەو جۆرە حاڵەتە بوونی نییە و ئاشنا نین پێی. گفتوگۆ لەسەر ئەم بابەتە دەکەین و گفتوگۆ لەسەر ئەو بەرنامە دەکەین کە ساڵێک بەسەریدا تێپەڕیوە بزانین ئامانج لە بەرنامەکە چییە و گفتوگۆی زیاتر و شیکردنەوەی زیاتر لەسەر بەرنامەکە دەخەینە ڕوو بە میوانداری خاتوو ئاسکە ڕەسوڵ کە پێشکەشکاری بەرنامەکەیە لەگەڵمانە لەسەر دەزە. بەخێربێی خاتوو ئاسکە. یاخوا یاخوا سەلامت بێ. بەخێربێی. سپاس بۆ ئێوە. سەرچاومان. سەلامت بن یاخوا. خوا بەخێربێی. خاتوو ئاسکە گیان سڵاوی خۆت بگەیەنە و پاشانیش پێمان بڵێ کە بیرۆکی بەرنامەکە کە بەرنامەیەکی زۆر تایبەت و جیاوازە لە هیچ کەناڵێکدا دەکرێت بڵێین بوونی نییە و کەناڵی ئاسمانی پەیامێکە لەو کەناڵانەی کە بۆ یەکەم جارە بەرنامەیەکی لەو شێوەیەی دانا و ساڵێک زیاترە خزمەت بەو چینە دەکات و هەروەها ڕێنمایی دەخاتە ڕوو. سڵای خوای گەورە لە ئێوە و تەواوی بینەرانی بەڕێزی کەناڵ زۆر جوانەکەی بەخێر پەیام. بێیت. خۆشحاڵ و شەرەفمەندم کە لەو بەرنامەیە بەشداری دەکەم کە بەرنامەی پەروەردەی تایبەت من وەکو پێشکەشکار و و ئامادەکاری بەرنامەکە سەرەتای بەرنامەکەمان یەکێک بوو لە بڕگەکانی پەیامی ڕۆژ. ئەگەر جوابی پرسیارەکەت دەمەوە بەو شێوازە خاتوون گیان من خۆم دەروونناسیم تەواو کردووە لە ساڵی 2012 گەر دەروونناسیم تەواو کرد لە ساڵ 2014 تەلەفۆنیان بۆ کردم کە منداڵێکی ئۆتیزم هەیە یەکێک لە قوتابخانەکانی ناو شاری ڕانیە بتوانم من سەرپەرشتی بکەم و ڕاهێنانی پێ بکەم لە قوتابخانە لەگەڵ منداڵانی بێگرفت. ئیتر دەستمان پێکرد بۆ ماوەی پێنج ساڵ لەگەڵ ئەو منداڵە بە بەردەوامی هەرچەند دەبێت بایکۆت و شتی وا هەبوو بەڵام ئەو کاتانێک کە دەوام هەبوو سەرپەرشتی منداڵەکەم دەکرد ڕاهێنان پێ دەکرد ئەمە وای کرد کە من خودی خۆم دەروناسیم تاوکو ڕاستە بە زانستێکە کە زۆر پەیوەندی هەیە بە بابەتی پەروەردەی تایبەتەوە بەڵام هەستیشم دەکرد نەقسێکی زۆر گەورە هەیە بە تایبەتی لە سەرچاوەی زانستی بینراو و نووسراو لە نووسراوەوە سەرچاوەمان زۆر کەم بوو ئەو کات و زانیاریشمان زۆر کەم بوو لەسەر ئەوەی نەمانتوانی search و گەڕان بکەین بە زمانی خۆمان کە بتوانین زانیاری زیاتر و وردتر و سەردەمیانە بەدەست بهێنین تر لەو کاتەوە پرۆژەکەم هەر هەبوو بەڵام نەمدەزانی چۆن دەست پێ بکەم خۆشبەختانە کە ئەمڕۆ دوو ساڵی ڕێک بەسەر بەرنامەی پەروەردەی تایبەت تێدەپەڕێت پرۆپۆزەڵێکمان ئامادە کرد کاتێک هێنانمان بۆ کەناڵی پەیام ئەمان زۆر بە خۆشحاڵیەوە وەریان گرت بڕوات هەبێ ئەو قسەی کە هەمیشە وەکو دروشمێکی زۆر بەهێزم لێ کردووە کە وەکو پاڵنەرێک بێ بۆ من کە یانی ها ماندووبوونەکان و بەربەستەکان و ڕێگریەکان و زەحمەتیەکانی ئەو بەرنمەیە بەلا بنێم ئەوە بوو کاتێک کە لەگەڵ بەڕێز مامۆستا تایر کە بەڕێزیان وەکو بەڕێوبەری پڕۆگرامەکان لەگەڵ دانیشتم کوتی ئێستا کە کاتی ئەوە نییە کە بۆ نمونە تەشکیلەی وەرزێکی نوێی بەرنامەکان بکرێت بەڵام بە حوکمی ئەوەی بەرنامە ئەو بەرنامەیە کە تۆ لە ناوەڕۆکەکە لە پرۆپۆزەڵەکەدا ئاماژەت پێ کردووە بەرنامەیە کە هەست دەکەی یعنی وەکو بەرنامەیەکی خێرخوازی لێ دێ ئێمە قوبڵی دەکەین ئەمەیان بووە هۆی ئەوەی کە من زیاتر بە گوڕوتینەوە و زیاتر ئەو ئینتیمایان بۆ هەبێت کە پێویستە ئێمە خۆمان کۆبکەین و هێز و توانامان بەگەڕ بخەین کە شتانێک بەگەڕ بخەین کە ببێتە پاڵپشتی و هاوسۆزێک هەم بۆ خێزان هەمیش بۆ ئەو منداڵێک کە خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزمە. بەڵێ ئێوە چۆن یانی بۆ چ ئامانجێک بیرۆکەی ئەم بەرنامەیەتان بۆ هات یانی ویستتان لە ڕێگەی ئەم بەرنامەیەوە چ پەیامێک بگەیەنن؟ کاک دانیال ویستمان ئەو پەیامە بگەیەنین کە بەڕاستی ئەو چینە یانی کەسانی خاوەن پێداویستی تایبەت زۆر تایبەت تریش ئۆتیزم کە بابەتێکی سەردەم یانی زۆر کۆن نییە زانست و زانیاری و توێژینەوەی زۆری لەسەر دەکرێت کەواتە مە پێویستمان بۆیە کە بەردەوام لەگەڵ پسپۆڕی ئەو بوارە لەگەڵ ڕاهێنەر و لەگەڵ. کەسانی شارەزای ئەو بوارە دابنیشین ئیتر پێویست بەوە بوو کە بۆ نمونە کەسانی خاوەن پێداویستی تایبەت کە چەند جۆرێکن و ئێمە لە بەرنامەکەدا وا ورد بووینەوە بۆ نمونە گەر ئۆتیزم بە sample وەربگرین جوڵەی زۆری کەم تەرکیزی کەم ئاگایی ناتەواوی گرفتداری لەلایەنی کۆمەڵاتی لانی زمانوانی ئەمانە هەموو پێویست بەوەی دەکە کە هەم خێزان هەم ڕاهێنەر و هەمیش کەسێکی ئاسایش زانیاری هەبێ لەسەر ئەوە مەبەستمان لەوەی کەسی ئاسایی لەنیا خان ئەوەیە کە ناکرێت ئیلا خێزانێک هۆشیاری هەبێت کە منداڵێکی ئۆتیزم و خاوەن پێداویستی تایبەت لە ماڵەکەیدا هەبێ ئێمە ڕۆژانە لە شوێنە گشتیەکان بەرکەوتەمان دەبێت لەگەڵ منداڵی خاوەن پێداویستی تایبەت ئۆتیزم کەواتە پێویست بۆ دەکە کە هەر تاکێکی ئەم کۆمەڵگایە زانیاری دروستی هەبێت سەبارەت بۆی کە مامەڵەی دروست لەگەڵ بەپێی کەم و کورتیەکان کە لە گەشەیدا هەیە یاخود ئەو ڕەفتارانەی کە دەینوێنێت. خۆی زۆر جار یانی وەکو جەنابت ئاماژەت پێ مەرج نیە لە نێو خێزانەکە بێت لەوانەیە لە دەرەوەی خێزانەکە خوشکە زایەکە خاڵۆ زایەکە یانی کەسێکی دیکەیە ئەو خاوەن پێداویستی تایبەتە تۆ گرنگە وەکو خاڵێک وەکو مامێک وەکو کەسێکی دیکە بتوانیت چۆن مامەڵە لەگەڵ ئەم منداڵە خاوەن پێداویستیە تایبەتەیا بکەیت. ئێمە زۆر جار کاک دانیار دەڵێین بۆ نمونە ئەرکی سەرشانی هەر یەکێکمانە کە زانیاریمان هەبێت سەبارەت بەوە چونکە تۆ تاکێکی ئەم کۆمەڵگای کەسە ئۆتیزمەکەش هەر تاکێکی ئەم کۆمەڵگایە دانەبڕاوە کەواتە من ئەگەر زانیاری دروستم هەبوو لە شێوازی مامەڵەکردنێکی دروست بەپێی ئەو بارودۆخێک کە تێیداتی هەم پاڵپشتی و هاوسۆزیەکە بۆ خێزانەکەی هەمیش ئەو بارودۆخێک کە کەسە خاوەن پێداویستی تایبەتی و ئۆتیزمەکە تیداتی ئاسانتر لەسەری دەکەوێت. باشە خاتوو ئاسکا لەو ماوەیەی کە وتت دوو ساڵە بەرنامەکە بەردەوامی هەیە چەند ئەڵقە پێشکەش کراوە و ئەو بابەتانەی کە خراونەتە ڕوو زیاتر لە چ بابە لە چ لایەنێکی ئۆتیزمەوە بووە؟ زۆر باش لەو تا ئێستا بە نزیکەی 98 بەرنامەمان تێدا تۆمار کردووە لەو 98 تەبعەن بۆ نمونە گە هەفتەی هۆشیاری کە لە دوو چواری هەموو ساڵێک لە سەرانسەری جیهان وەکو هۆشیاری گشتی بۆ کەسانی ئۆتیزم ڕادەگەیەندرێ، ئێمە لە هەفتەکەدا ڕێک حەوت بەرنامەمان بە درێژایی ڕۆژەکانی هەفتە بڵاو کردو یانی تۆمار کردو و بڵاومان کردوتەوە. ئەو بەرنامانەی کە کردوشمانە مەرج نییە بۆ نمونە زانیاری بێ، لەگەڵ خێزان دانیشتوین، ئەزموونی خێزانەکانمان وەرگرتووە لە شێوازی قبوڵکردنی منداڵەکەیان، لە شێوازی ئەوەی کە دەستیان داوەتە ئەوەی کە هۆشیاریەکی گشتی بڵاوکەنەوە زائیدەن بۆ نمونە پەنامان بردو بۆ ئەو جومگە ڕەئیسیانەی کە کاریگەریان هەیە لە سەر بڵاوکردنەوەی هۆشیاری بۆ نمونە لەگەڵ مامۆستای ئاینی دانیشتوین کاتێک خێزانێک منداڵێکی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزمی هەبێ ئەجر و پاداشتی قیامەتەکەی چییە ئەمە وامان کردووە کاریگەری لەسەر لایەنی دەروونی خێزانەکە بکەین کە وابێ بە عەتف و سۆزەوە قبوڵیان بکەن و زایدەن لەگەڵ کۆمەڵێک ڕاهێنەر و پسپۆڕی ئەو بوارە دانیشتووین، تەواوی ئەو بەرنامانەی کە هەمانە دەتوانین بڵێین یانی کەلێنێکمان پڕ کردۆتەوە لە نیاخان کە ئەم بەرنامەیە بەرنامەی پەروەردەی تایبەت لە کەناڵی ئاسمانی پەیام تاقانەی ناو میدیای کوردیە لە ئێستا و لە ڕابردووشدا و دڵنیاشم لە داهاتوو یانی ئەو دڵسۆزی ئێمە گەیاندومانە کەس ناتوانێت چونکە دڵنیام لەوەی کە بەردەوام لەگەڵ خێزانەکان کە دادەنیشین لە کۆڕ و سیمینارات و کۆبوونەوە یاخۆ ئەو کاتانەی کە ڕێنمایان پێ دەدەین هەردەم ئەوەم پێ گوتوون کە ئێمە وەکو کەناڵی پەیام وەکو بەرنامەی پەروەردەی تایبەت بەڵێنتان پێ دەین هەر کارئاسانییەک هەبێ ئێمە لەو جێگایەین و زائیدەن هەر جۆرە پاڵپشتی و هاوسۆزیەک هەبێ ئێمە بە هەمان شێوە لەو جێگایینە. بێگومان مامۆستا ئاسکا یانی شتێکی زۆر گرنگ ئەوەیە کە جەنابتان لەوانەیە خێزانەکانتان بینیبێ کە خاوەن پێداویستی تایبەتە یاخود کۆمەڵێ شتان بیستبێ کە بەڕاستی تەحەمولێکی تایبەتی ئەوێ دایک و باوکەکان ئەمە تا چەند گرنگە ئەم پەیامە بگەیەنرێت بە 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 کۆمەڵگا لەوانەیە خێزانێک کەسێک لەو پەڕی ڕەفاهەت و خۆشییا بێت یعنی بیری بێت کە کەسانێکی دیکە هەن یعنی بە دەست مناڵەکەی و ئەناڵێنێ تەحەمولێکی ئەبێ تایبەتی هەبێ یاخود هەندێ دایک و باوک هەیە دوعای شەر لە مناڵەکانیان ئەکەن یعنی بێزارن لە مناڵەکانیان لە ڕادە بەدەر پەنجەیەکیشی گەرم بێ خۆت ئەزانی چەند ئەوە بێ بەڵام تۆ وەرە سەیری کە مناڵێک خاوەن پێداویستی تایبەت بێ یانی من ئۆت مناڵی وا ئۆتیزمی وا بینم دایک و باوکەکە شەوان بەسەرا ئەخەون یانی ناتوانن یانی تا بەیانی هەردووکیان بخەون ئەمە تا چەند نیعمەتێکی گەورەیە پەیامێکیشە بۆ خێزانێک کە الحمدللە خێزانێکی تەندروست ماڵێکی تەندروست بوونی هەیە. جا جگە لەوەی کاک دانیار ئەم بەرنامە پەیامی هەیە بۆ ئەم خێزانی کەسانی خاوەن پێداویستی تایبەت و ئەو کەسانەش کە نیانە. پەیامەکە چ شتێکە؟ ئێمە هەمیشە گوتومانە تاکێک هەر تاکێکی ئەم کۆمەڵگایە بە تایبەتی کە لە سەرەتای وەکو لە دایکبوونی هۆشیاریەکی گشتی سەبارەت بە چینی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم هەمیشە بە ئەرکی دادەنێن کە هەر تاکێکی کۆمەڵگا هۆشیاری هەبێ بۆ مەگەر دینی ئیسلام بە واجبی نەزانیوە کە کەسێک کە گرفتێکی هەبێ یاخۆ بێ گرفت بێ دەبێ مامەڵەی جوانی لەگەڵ بکەی دەی کەواتە من ئەگەر هۆشیاریم نەبێ کەسێک لە شوێنێکی گشتی ببینم کە ئۆتیزم یاخۆ هەر جۆرێک لە جۆرەکانی خاوەن پێداویستی تایبەتی هەبێ من نەتوانم بە پێی ئەو ئاداب و ڕێنمایە جوانانە مامەڵەی لەگەڵ بکەم کەواتە من کەسێکم لادراوم یعنی لە دینی ئیسلام لە بێفەرمانیم کردووە کەواتە پێویستە ئێمە من هەمیشەوە دەڵێم هاوسۆزی و پاڵپشتی کردنی هەر خێزانێکی خاوەن کەسانی ئۆتیزم یاخو خاوەن پێداویستی تایبەت ئەمە ئەرکێکە بە واجبی خۆشمانی دەزانین وەکو ستافی بەرنامەی پەروەردەی تایبەت و کەناڵی پەیام. خۆی زۆر جار لە جانبی بابەتی کۆمەڵایەتی لە زۆر شتی دیکەوە گلەییشیان نایەتە سەرەوە خێزانان وانیە؟ زۆر تەواو. ڕاست. ئەرەوەڵا. خاتوو ئاسکا کاردانەوەی خەڵک یاخود پێشنیاری خەڵک بۆ بەرنامەکەی تۆ کە چوویتەتە شوێنێک بینەری بەرنامەکەی تۆ بوون چ قسەیەکیان هەبووە لەسەر بەرنامەکە چۆن کاردانەوەیان لەسەر بەرنامەکەی بەڕێزت هەبووە؟ جا ئەوەی کە زۆر زۆر خۆشە دیسان یەکێکی کە لەو خاڵە جەوهەریانەی کە هێز بە ئێمە دەبەخشێ ماندووبوونەکان تێک بشکێنین ئەوەیە کە خێزانانێکی زۆر پسپۆڕیانی ئەو بوارە بڕوات هەبێ بە شێوازێک فیدباکیان هەیە نزای خێرمان بە شێوازێک بۆ دەکەن کە هەست دەکەین ئێمە لەو کاتەدا ئاسوودەترین کەسین چونکە ئێمە جۆرێک لە جۆرەکانی خەمڕەوێنی ئەوانین یانی جگە لەوەی کە پیشانی دەدەین کە جۆرە ئەم جۆرە ڕەفتارانە بە پێی ئەم حاڵەتێک کە کەسەکە هەیەتی لەناو عایلەکەدا ڕێنمایی بکە و واش دەکەین کە ها هێزێکی پێ ببەخشین کە ئەم شتانە تۆ یەکەمین کەس نی لە دنیادا کە کەسێکی خاوەن پێداویستی تایبەت و هەبوونی کەسێکی خاوەن پێداویستی تایبەت لەناو خزان کۆتایی دنیا نییە بەڵکو دەستپێکی ژیانێکی نوێیە، بەڵام پێویستی بە چییە کە ژینگەسازییەکی دیسان سەرلەنوێ بنیادنانەوەی پلانەکانی ناو خێزانە دەنا هیچ یانی نەهامەتێک خوا نەکردە هیچ ئەوەیەک نییە ها بڵێ خێزانەکە لۆمە لۆمەکردن لە هەموو خێزانێکدا هەیە بە تایبەتی لەو کاتیدا کە منداڵەکان بە خاوەن پێداویستی تایبەت و زۆر تایبەتتریش ئۆتیزم و ADHD و ئەو گرفتانەی کە زۆر قوڵن بەدی دەکرێت، بەڵام ئێمە وا دەکەین کە ئەم نەهامەتیانەیان بگۆڕین بۆ خاڵی زۆر پۆزەتیڤ بۆی خۆیان کۆبکەنەوە کار لەگەڵ منداڵەکانیان بکەن بۆ بەرەو پێشچوونیان ئەمە یەکێک لە خاڵە زۆر جەوهەریەکان وەکو پێم وتی feedback ئینجاکانە بڕواتە بێ لە سەرەتای دەست پێکردن کە گوتم ئەمڕۆ دوو ساڵ بەسەر بەرنامەی پەروەردەی تایبەتدا تێدەپەڕێت کە پەخش کراوە لە سەرەتادا کە بۆ نمونە پرۆپۆزەڵەکەمان کە لێ دوو ساڵە دوو ساڵە بەڵێ هەشتان ساغ بێ یاخوا سەلامەت بن. کە پرۆپۆزەڵەکەمان لێ قبوڵ کرا تەبعەن سەرەتا پەیوەندیم بە هەندێک کەس وەکو ئامادەکاریەک کە بزانم کەس ئامادەی هەیە کە لەگەڵمان بێ کاتی خۆمان پێ ببەخشە چونکە بەرنامەکە مەیدانی ئێمە سەردانی پسپۆڕەکان و کلینیکێکە و ئەو شوێنانە دەکەین کە منداڵەکان یاخود کارکردن هەیە لەگەڵیان تەماشام دەکرد بۆ نمونە هەندێک کەس هەبوو دەگو وەڵاهی خۆ بۆ نمونە من ئەگەر جۆرە ڕاهێنانێکی بۆ نمونە ڕاستکردنەوەی ڕەفتاری منداڵت پیشان بدەم ئەمە ناتوانانی گشتاندنی بۆ بکەیت بۆ هەموو منداڵێک کە گرفتی ڕەفتاری هەیە یعنی یان تۆزێک نائومێدێکم لا دروست بوو لە مولانەی ئەو پلانێک کە من دامناوە نەتوانین جێبەجێ بکەین بەڵام بڕوات هەیە ئێستا خێزان هەیە خۆی تەلەفۆن دەکە خۆی نامە دەنێرە مامۆستا بۆ نمونە منداڵێکی ئۆتیزمم هەیە بە شێوازێک بەرەو پێش چوە خەریکە خود بەڕێوبردنی خۆی زۆر باشە پێم خۆشە بەرنمەیەکم لەگەڵ بکەیت بۆی ئەو دەقە نێگەتیڤانەی کە لە ناو مێشکمدا هەبووە چۆن وام کردووە زۆر بەهێز بەرەو ڕووی ببمەوە بیان گۆڕم بە پۆزەتیڤ وە چۆنیش ئەزمونکردنی ژیانی خۆم لەگەڵ منداڵەکەمدا بەرەو بەرسەرم جا من ئەگەر شتان نمونانە دەبینم یعنی بە شێوازێکی خۆشحاڵ دەکەم هەست دەکەم کە وەکو وتم بەرنامەی پەروەردەی تایبەت کەناڵی ئاسمانی پەیامی یەکێکە لەو بابەتە یاخود لەو شوێنە گرنگانەی کە خەریکە هۆشیاری گشتی لەسەر دەستی ئەم کە بە خاڵێکی گرنگ دادەنرێت لەناو پرۆسەکەدا لەدایک ببێت. جا ئەوە زۆر گرنگە کە لای خێزانەکانی ئاسایی بکەیتەوە کە بوونی خاوەن پێداویستیەکی تایبەت یانی شەرم نییە چونکە زۆر خێزان شەرم ئەکەن لەوەی کە بڵێن مناڵێکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە یاخود نایبەنە دەرەوە لەگەڵ خۆیانە و ئەگەر ئەم منداڵانەش بهێڵدرێتەوە زیاتر سەرکۆنە بکرێن حاڵەتەکەیان خراپتر ئەبێت. زۆر تەواو ئە خێزانێکمان خێزانانمان هەیە ئێستا بۆ نمونە منداڵە ئۆتیزمەکەی دەبە بۆ شوێنە گشتیەکان لەگەڵ خۆی دەیگەڕێنێ کە ئەمە بە تایبەتی لە سەرەتای کارکردن کە من وتم لە 2014 ەوە ئیشم لەگەڵ منداڵانی ئۆتیزم کرد هەستم دەکرد ئەو دەمێ بۆ نمونە زۆر دەشاردرانەوە لە سوچی ماڵەکاندا پارێزگاریان لێ دەکرا بۆی چونکە لە لۆمەی کەسانی دەوروبەریان لە لۆمەی قسەی. تاکەکانی ناو کۆمەڵگا دەترسان بەڵام ئێستا هەست دەکەی الحمدللە لە ڕێچکەی ئەم هۆشیاریدا کۆمەڵە کەسمان لەگەڵە کە تەنها کەسانی ناو ئەم هەرێمە نین بڕوات هەبێ لەنیا خان کۆمەڵێک مامۆستای ئەوەندە بەڕێزمان لەگەڵە هەر ئەمڕۆ ئیشاڵا نیازی تۆمارکردنی بەرنمەیەکمان هەیە کە مامۆستایەکە لە وڵاتی سوید دەژی بەس خەڵکی سلەیمانە لەوێ خزمەتێکی زۆر جوانی خاوەن پێداویستی تایبەت دەکات، بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام لەو گروپە چاتانەی کە هەمانە ڕێنمایی ئێمە و وەکو ڕاهێنەر و سەرپەرشتیار و ڕێنمایی خێزانەکان دەکات کە منداڵەکەت ئەم گرفتەی هەبوو پێویستە ئەم خاڵە و ئەم خاڵە و ئەو خاڵەی لەگەڵ هەنگاو بنی تاوەکو بەرەو پێشچوونێک بەدی بکرێت. مامۆستا مەسێ جەنابیشت وابزانم ئامادەکاری بەرنامەکەشی. بەڵێ. ئامادەکاریەکەی قورس نییە میوان پەیداکردن و تۆزێک ئەوە چۆنە ئەوەیان بەو پێی جەنابیشت لە ڕانیەوە یت یانی تۆزێک قورسە یانی پارێزگای هەولێر پارێزگای سلێمانی زۆر جار ئەم شتانە لە پارێزگاکانیشدا زیان ینی چالاکی زیاترە. بەروەڵا گەلێک قورسە ئامادەکردنەکەی چونکە ئەو پسپۆڕانەی کە ئێمە پێویستمان پێن چینێکی کەمن بە تایبەتی خەریکە ئێستاکان بۆ نمونە تەخەڕوجی پەروەردەی تایبەت پەیدا دەبێ بە خەریکە ئێستاکان بۆ نمونە کەسانێک پەیدا دەبن کە پسپۆڕیەکی تایبەتی ئەو بوارەیان هەیە ینی زۆرجار من لە بۆ نمونە چەند بابەتێک کە دیارم کردو بۆ نمونە گرفتی ڕەفتاری بووە چاکسازی کردن لە ڕەفتاردا بۆ یعنی چەند بابەتێک لەگەڵ یەک پسپۆڕدا کردومە ناچارم چونکە پسپۆڕی ئەو بوارەم دەست ناکەوێ ئەوە یەک دووش بەروەڵا تۆزی زەحمەتە من خودی خۆم ماڵم لە ڕانیە خوانەی بڕ الحمدلله منداڵم هەیە ئیتر ئەم ڕێگا دوورە بڕیم یاخوا سەلامەت بی بەڵام الحمدلله ئەوەی کە زۆر پاڵپشتمە هاوسەرەکەمە بۆ تەواوی بەرنامەکان جگە لە یەک بەرنامەویش یەکێک لە براکانم لەگەڵم هات نا لە تەواوی بەرنامەکان لەگەڵم بۆ هاتووە بۆ شوێنی لەگەڵمەوە زائیدەن منداڵەکانم بۆ نمونە کە کەیسێکمان بوێ ڕاهێنانە کرداریەکەی پێشانی بینەر بدەین چونکە یەکێک لە تایبەتمەندەکانی کە خەڵک زۆر زۆر بەرنامی پەروەردەی تایبەتی بەدڵە ڕاهێنانی کرداری بە شێوازی کرداری پیشانی بینەر دەدەین کە کاتێک کەیسێکم دەست نەکەوێت بۆ نمونە ڕاهێنانی زمانەوانی پێویست دەکە کە face ی منداڵەکە دیار بێ ینی نەشاردرێتەوە پەنا دەبم بۆ منداڵەکانی خۆم ینی بە تایبەتی کچەکەم وەکو هاوکارێکی بچووک وایە لەگەڵم بۆ نمونە سا لە هەفتەی هۆشیاری ئۆتیزمدا یاخود لە ڕۆژی جیهانی منداڵانی خاوەن پێداویستی تایبەتدا وەکو خۆم پەیاممان گەیاندوو بۆ تەواوی منداڵانی خاوەن پێداویستی تایبەت لە ڕێگەی کچەکەمانی وەکو هاوکارێک وان ئەمەیان کاک دانیار کاتێ proposal ی یانی فکرەی بەرنامەکەم بۆ هات بە هاوسەرەکەم وتم یانی حەزم لە شتێکی وایە بکرێ بۆی خێزان ها ئیسراحەتێک یاخود جۆرێک لە جۆرەکان هاوسۆزی خێزانەکان بین کوتی لەگەڵتم کەواتە کوتم ئەگەر مادەما تۆ لەگەڵم بی یانی دڵنیام لە کارەکەدا سەرکەوتوم چکە وەکو پێم گوتی بڕینی بۆ نمونە سنوورەکان سلەیمانی و هەولێر و هەڵەبجە و زۆربەی شوێنەکانمان کردو یانی ناتوانم من بە تەنیا بچۆ بکەم ئەویانم بە بەردەوامی لەگەڵ الحمدلله. بەڵام ئەمە خاڵێکی زۆر جوانە لە نیانی خێزان خێزانی خەریکی ئەم بەرنامەیە بۆی کە ینی بینەر سوودی لێ ببینی و کەسانی کە پێویستیان بە خاوەن پێدانی منداڵی خاوەن پێداویستی تایبەتیان هەیە ینی ئاسان نییە چەند چەندێکە دەق چەند دەقەیە کۆی بەرنامەکە؟ کۆی بەرنامەکە بە گشتی جا سەرەتا بەرنامەکەمان هەستاین یانی ها زۆر بە تێر و تەسەلی باسمان دەکرد بەس هەست دەکەین بینەر تۆزێ حەزی ها لە بابەتی کورت و پوخت و ئەمانە هەیە تا کورتمان کردووە یانی بۆ نمونە لە 20 بۆ 22 دەقە بۆ 24 دەقە دەبێ هەر جاری وا هەیە لەوانەیە بە چەندین کاتژمێر بخایەنێ بۆ بەرنامەیەکی 20 دەقە یانی ئاسان نییە ئەم خۆدەم هاوسەری بەڕێزتان جا گرفتەکەی ستافەکەی ئێمە کاک ئێمەش. دانیار ئەوەیە بۆ نمونە ستۆدیۆ نیە یەکسەر میوانەکەی ئا دابنیشێن تۆ ڕاستە. دەچێ ماڵێک کە پسپۆڕەکەی لێیە دەچێ سەنتەرێک تۆ دەبێ دیکۆرەکەی ڕێکخەی و خەریک بی بڕوات هەبێ جاری وا هەیە ئەشیای ناو ژوورێک بە بەر یانی هەمووی دەبێ دەرێک ئەوەیەک دروست دەکەی دیکۆرێکی تایبەت دیکۆرێک دروست دروست دەکەی دەکەی وایە. دوای بە تەبعەن ئەبێ یانی چاکی بە بەرپرسیارتیان کەیتەوە. چاکیشی دەکەن یانی لە جێی خۆی شتەکان دادەنێنەوە بە پرش و بڵاوی بەجێی ناهێڵین. بێگومان. باشە خاتوو ئاسکا بۆ وەرزی داهاتووی بەرنامەکەت یاخود ئەگەر بەتەما بی گۆڕانکارێکی تیا بکەی یان ئەگەر بەرتەما بیت بابەتی تازەی بۆ زیاد بکەی چیت هەیە لە ئێستا؟ لە ئێستادا بۆ نموونە بابەتی ببورە گرفتی ناهاوسەنگی هەستەوەرەکان کە لە زۆرینەی 90% منداڵانی ئۆتیزم هەیانە ئەم پسپۆڕیەم. دەستکەوت یانی هەیە لە هەرێمی کوردستان بەڵام ئامادەی ئەوەی نەبووە کە تەواوی زانیاریەکانی کە لایەتی بتوانێت پێمان ببەخشێ سا کەسێکی ئازیزم دۆزیوەتەوە بڕواتە بێ بۆ نزیکی سێ مانگ چوار مانگ دەبێ خەریکی ئامادەکردنی ئەو کەرەستانەی کە پێویستمان پێیە چونکە هەندێک لە لە کەرەستانەی کە بۆ ڕاهێنانکردنیش بەکاردێنین خودی خۆمان دروستی دەکەین بە تایبەتی ئەو کەرەستەی ڕاهێنانانی بۆ زیادبوونی تەرکیزە بۆ بەهێزبوونی ماسولکەکانە بۆ بەهێزبوونی پەیوەندی چاوە ئێمە لە کەرەستەیەکی سادە دروستی دەکەین بۆی ئەو خێزانانەی کە دەستیان بە شوێنێکی یاری هزری ناگا بتوانن بۆ خۆیان بە هەمان شێوەی کە ئێمە لە بەرنامەکەدا عەرزی دەکەین دروستی بکەنەوە ئینشاڵڵا ئەوە یەکێک لە بەرنامە زۆر بەهێزەکانم دەبێت کە دەڵم خەریکی ئامادەکردنی و زایدەن بۆ داهاتوویەکی نزیک پرۆپۆزەڵێکی ترم ئامادە کردو بۆی ئەم سنوورێک کە لە بەرنامەی پەروەردەی تایبەت هەیە ئینشاڵا بەرفراوانتری بکەین بەڵام ئینشاڵا و باوە بچێتە بواری جێبەجێکردن ئینشاڵا ئیجا ڕایدەگەیەنین. ستافی پەیام و کەناڵی پەیام چۆنە پێ چۆنە بۆ کارکردن و ئەوە وەسفی خۆمان نەکەین. نا جا ئەوە هیچ بڕوات هەبێ کاک دانیار من بە حوکمی ئەوەی کە دامەزراوی حکومی نیم لە شوێنی ئەهلی و لە یانی زۆرێک لە شوێنە ڕێکخراوە جیهانی و شتەکان ئیشمان کردووە الحمدللە یەکێک لەو شتانەی کە زۆر ئەمین و ئامان بووم کە هەم لە دەست و دڵیان هەم لە زمانیان هەم لە چاویان ئەوە بوو کە جگە لە ئینتیما حیزبەکەی کە هەمانە کەناڵی پەیام بوو من نایشارمەوە یعنی ئەوە شتێکە کە وەکو شانازێک باسی دەکەم سەرەتای فکرەی بەرنامەکەم نەک پرۆپۆزەڵەکە تەلەفۆنم بۆ یەکێک لە بەڕێوبەرەکانی کەناڵەکانی تر کرد بڵێ فکرێکی ئەوام هەیە دەمەوێت بەرنمەیەکی ئەوە بکەم تی بەس فکرەکەمان بدەیە فکرەکەمان بدێ و ئێمە بۆ خۆمان ئیشی لەسەر جاکتم من بۆ نمونە ئیشی چەندین ساڵمە ینی هەوڵ دەدەم ئەم فکری وا بکەم کە بێتە بواری جێبەجێکردنەوە ئیتر کە هێنامان بۆ کەناڵی پەیام بە شایدی بەڕێزیش کاک دانیال کە قسەم لەگەڵ کرد وتم پرۆپۆزەڵێکم هێناوە شتانە بڕواتە بێ ئەوەندەی کە ئێمە لە ستافەکان بە تایبەتی ماندووبوونی سەیاق و کامێرەمان و ئەو ئەوەندەی کە لێرە دەبین تا دەچین بۆ شوێنێک کە بەرنامەکەی لێ تۆمار دەکەین ئەوەندەی کە ئێمە لەیان ڕازین هەر نزای ئەوە دەکەین خوای گەورە بە هەزاران قاتی باشتر لێیان ڕازی بێ و ئەم چاکە و نێت باشیش بێ ان شاء اللە بێتەوە ڕێگایان. ان ان شاء اللە خاتوو ئاسکە ئێمە لە کۆتایی نزیک بووینەتەوە قسەی کۆتایی چییە و هەروەها چیت هەیە بۆ ئەو خێزانانەی کە خاوەن پێداویستیەکی تایبەتیان هەیە؟ دووبارە سوپاس بۆ ئێوە سوپاس بۆ پێدانی ئەم دەرفەتە بە جدی خۆشحاڵ بووم کە لەگەڵتان بووم بۆ خێزانەکان ئێمە سەدان جار دەیڵێینەوە وەکو کەناڵی پەیام وەکو بەرنامەی پەروەردەی تایبەت تا ئەو ڕێگای کە بە کۆتایی دەگات لە بڵاوبوونەوەی هۆشیاری بۆ کەسانی گشتی ئینجاکان وەکو پاڵپشتی و هاوسۆزێک بۆ خێزانی کەسانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم لەگەڵتاندا دەبین هەموو بەربەستەکان دەبڕین و ئینشاڵڵا بە جۆرێک کار ئاسان دەبین کە دەبێت هۆشیاری ئەم کۆمەڵگایە لەسەر دەستی ئێمە لەسەر دەستی کەناڵی پەیام لەدایک بێ ان شاء اللە. دەست خۆش بێت هیوادارین ان شاء اللە بەرنامەکە زیاتر بەرەو پێشەوە بڕوات و فکرەی جوانتر بێنیتە ناو بەرنامەکەتەوە زۆر سپاست دەکەین. خوا بەخێر بێیت. سپاس بۆ ئاسکە ڕەسوڵ پێشکەشکار و ئامادەکاری بەرنامەی پەروەردەی تایبەت سپاست دەکەین خاتوو ئاسکە گیان. ئەزیزی ئێمە.